هەندێک جار ئەمە وەکو بارودۆخی خۆمان زۆر باسی ئەکەین ئەڵێین زۆر هیلاکین ئەم هەموو ژاوەژاوە و ئەم هەموو ڕاکەڕاکەی ژیانە هیلاکمانی کردووە چی بکەین بەوەی کە هێور بینەوە لە ئێستا یەکێک لەو ڕێگانە کە هەندێک جار بەر گوێمان ئەکەوێت meditation ە جا مەبەست لە meditation یان تێڕامانی قوڵ چیە چۆن ئەنجامی بەین ئەم meditation ە بۆی کە سوودی لێ وەربگرێت جەستەمان، دەروونمان، ئەمە بابەتێکە بە میواندارێتی زۆر بەڕێز مامۆستا مەهدی ئەحمەد مامۆستای یۆگا زیاتر لەسەری زانیاری وەرەگرین. مامۆستا مەهدی مامۆستا سڵاوت بەخێر لێبێت بێیت. زۆر زۆر بەخێر بێیت. سپاستان ئەکەم و سڵاو لە ئەم بەڕێزت. کاتەی هەموو لایە باش. باشتر بۆ سپاس. بەڕێزت هەر سەرەتا ئا ئەمەمان ئەگەر زیاتر بۆ ڕوون بکەیتەوە meditation مەبەست لێی چییە؟ سپاس بۆ دانیشتنەکە. هەمیشە سپاسگوزارم کە چانسمان پێ دێت لە ژیان بین بۆ پێشکەشکردنی هەندێک شتی جیاوازتر. تەبعەن من پێم خۆشە وشەی meditation زۆر کوردیانە باسی کەین. ئێمە ئاسان ناتوانین ئەزموونی meditation بکەین. meditation بارێک نییە زۆر ئاسان تەنانەت یۆگیەکانیش بتوان ئەزموونی بکەن. بەڵام هەنگاومان هەیە، هەنگ چەنەها هەنگاونان هەیە بۆی کە من بتوانم بگەمە ئەو meditation ە قوڵەی کە لە یۆگای باسی کردووە. تەنا من دوو شت لێرە باس دەکەم، classical مانای مانا ناوەکیە قوڵەکەی meditation لەگەڵ مانا لاوەکیەکەی کە چۆن باس دەکرێت. تەبعەن وشەکە وشەیەکی لاتینە لە meditare یەوە هاتووە، بە واتای لێکدانەوە هەڵسەنگاندن دێت. بۆ نموونە من پلانێکم هەیە، من پرۆژەیەکم هەیە سبەینێ ئەمەوێ فڵانە ئیش بکەم، totally زهنی خۆم لەسەر ئەو بابەتە جێگیرەکەم بۆ ئەوەی هیچ خاڵێکی نەرێنی نەیەم بە دەستەوە لەسەر ئەو شتێک کە من ئەمەوێ بیکەم. کەواتە جێگیرکردنی بیری من لەسەر یەک بیر، لەسەر یەک بابەت کە من پرۆژەی سبەینێم یان بابەتی ئێستامە. ئەمە بابەتێکە کە تەبعەن لەگەڵ مانا سانسکرێتیەکەی کە تەواوی تەواو جیاوازە لە ڕاستیا. مانا سانسکرێتیەکەی کە وشەیەکە بە واتای دهیانا دێت. دهیانا واتە تواندنەوە لە شتێکە. توانەوە لە بابەتێک کە من قوڵ هەڵم بژاردووە. بابەتانێک کە لە یۆگای ئەژمار یەکات و بۆ هەڵبژاردن تەبعەن قۆناغ قۆناغ دەست پێکات وەکو چۆن وتم چەندها قۆناغمان هەیە بۆی من بگەمە بکەومە ئەو چاودێریە قوڵەوە یەکەم شتێک کە یەکەم قۆناغێک کە پێوتە پراتیهارە کێشانەوەی زهنە لە هەستەکان هەستەکانمان چۆن قورسایی و ناڕەحەتی نەمێنێ بۆمان بۆ نمونە یەکێک لەو شتانە پێش بەرنامەکە بەڕێزتان ئاماژەت پێدا من کە دابنیشم قاچەکانم ئێشێ پشتم ئێشێ بێزارە بم لە پێنج خولەک دانیشتن کەواتە هەستەکانی من ئەشێ بیستن نەبێ هەستی بەرکەوتن ناڕەحەتیم بۆ دروستەکە کەواتە من ناتوانم جێگر و ئارام بۆ ماوەی پێنج خولەک بۆ دە خولەک دابنیشم هەستەکانم بێزار مەکەن کەواتە ناتوانم بچمە ئەزموونێکی قوڵتری قۆناغی دوای ئەو کە قۆناغی تەرکیز و کۆبیری پێوترێت دارانە واتە قۆناغی کۆبیری باشە چۆن یانی ئەم بتوانین. کەسانە بۆ نموونە ئیتر ئەمە ڕێگرە meditation نەکەن؟ ئەوەش ئێستا باس دەکەم. باش. چۆن بتوانین دواتر قۆناغی کۆبیری پەیڕەو بکەم بیرم لەسەر یەک بابەت جێگیر بهێڵمەوە جا ئەو بابەتە دەرەکی بێ یا ناوەکی ئەشێ من تەنها تەرکیزم لەسەر هەناسە سروشتیەکانم بە جێگیری بێڵمەوە لەسەر بابەتێکی تاکە کەسی خۆم بهێڵمەوە واتە بیرم تەواوی تەواو جێگیر کردووە لەسەر یەک بابەت دەنگێک، میوزیکێکی جیاواز یان هەر شتێک و پاشان قۆناغی قوڵتر ڕوئەدات کە پێوترێت چاودێری. ئایا هەموو کەس ئەم ڕێگە کلاسیکە ئەتوانێت پەیڕەو بکات لەم جەنجاڵی ژیانی ئەمڕۆماندا کە جاری وایە نیو کاتژمێر لەسەر bed ی خەوتنەکەمان ئەمێنەوە بەس بیرەکەینەوە ئەمڕۆ چیم کردووە هەمووی وەکو وێنە دێتەوە سەرەوە دوێنێ چی ڕوویاوە بەیانی چی بکەم؟ ئەوەندە بێزار دەکات جاری وایە جێگەکە بێتە دوژمن ناتوانانی تای ڕابکشی لەم جەنجاڵە ینی تە من ئەم قۆناغانە ناتوانم ناتوان پێڕەوی کەم نا بە دڵنیاییەوە دەتوانم پەیڕەوی لە پرۆسەی تەرکیز و meditation بکەم بەڵام ئەکرێ ناوێکی تری لێ بنین ئێمە عادەتەن ئەتوانین mindfulness ی لێ بنین ئەتوانین ناوی بنین دامرکانەوەی ئەو هەموو فەوزا و جەنجاڵی کە لە ناو زهنمانە هەیە لەم ڕۆیا چەنەها ئێمە guideline meditation ی پێ ئەڵێین یانی ڕێنوێنی کردنی کەسێک بۆ چوونە ناو بارێکی قوڵی تەرکیز ئاسان من ناتوانم بیرکردنەوەکانی خۆم کۆنترۆڵ کەم کە هیچ بیر نەکەمەوە بەڵام ئەگەر کەسێک ڕێنوێنیم کا وەکو چۆن سوار تەکسیەک بووی لەگەڵ تەکسیەکە سیاقەتەکەی پێڵی ئەم پم فەرعەوە لەم نا لەم فەرعەوە بڕۆ بۆ فلانە گەڕەک بڕۆ بۆ فلانە شوێن ڕێنوێنیەکەی تەکسیەکەت باتە بەردەم ماڵی خۆتان ئێ کەسێک کە ئەزموونی پرۆسەی meditation ی هەیە ئەتوانیت گوێبیستی و ڕێنوێنی کردنەکەی بی بۆی بتگەیەنێتە ئەو شوێنەی کە ئەم مەبەستێتی و جیاوازیش نییە لە کۆتا من کێشەی چیم هەبوو نەمەتوانی بە ڕێگەکە بە تەنیا هەنگاو بنێم. ئێستا کاتێک کەسێک فێری ڕێگەکی کردم جاری داهاتوو تر ئەتوانم جا خۆم ڕێگەکە ببڕم. مامۆستا ئامانجەکان یەک ئامانجە؟ ئەو کەسای ئەو کەسانەی کە meditation ئەکەن من ئەیکەم و سەحەریش بە هەمان شێوە meditation ئەکات هەردووکمان یەک ئامانجمان هەیە یان ئامانجەکان جیاوازن؟ ئامانجی meditation یەک مەقامە گەیشتنە بە ئاگایی باڵا بە ئاگایی گەردوونی جا ئەکرێ زۆر ناوی تری لێ بنرێن بەڕاستی من ئەڵێم ئەمیشە لێرە لە قسەکردنەکانما بەم شێوە دواوم ئامانجی یۆگا گەشتنە بە meditation ێکی قوڵ و ئامانجی meditation ێکی قوڵیش گەشتنمانە بە ڕەهایی گەشتنمانە بە باڵاترین ئەزموون بەڵام شەرت نییە هەموومان بگەینە ئەو ئاست و مەقامە باڵایە بەڵام ئەشێ هەرێکەمان لە گەشتی تاکەکەسی خۆمان لە پرۆسەی meditation ی خۆمان زۆر layer ی ناوەکی خۆمان کەشف کەین بۆ نمونە یەکێک لەوانە کە من ئەتوانم کەشفی کەم چۆن بتوانم قابیلیەتی زهنی خۆم کەشف کەم ئێمە mind ێکی زۆر ئەزموون گەورەمان هەیە mentality ێکی زۆر فراوانمان هەیە ئەشێ من قەتیسم کردبێت تەنها لە چەند شتێک کە من ئەیزانم و دان هەرەوەندە بەڵام لە ئەزەلا ئەو شتێک کە و چەند شتێک کە من و تۆ ئەیزانین تەنها بەهۆی هەستەکانمانەوە ئەیانزانین خۆ گەر هەستەکانمان لە زهنمان دابڕین ئێمە هیچ شتێکە نازانین فڵانە چ شینە لەبەروی چاوم پێ مەڵێ شینە خۆ گەر لە کەسێکی نابینا بپرسم مامە ڕەنگی شین چۆنە دادە ڕەنگی شین چۆنە خۆ هیچ شتێکی تیا نیە چزانێ ڕەنگی شین چۆنە گەر کەسێک ئەزەل نەیبیستبێ چزانێ دەنگ چ مانایەکی هەیە ئەوانەی کە تووشی کۆرۆنا بوون تام و بۆنیان لەدەستدا هیچ تامێک هیچ خواردنێک تامی نەبوو هیچ بۆنێک بۆنی نەبوو کەواتە mind ت بەتاڵە بێ لەو شتە ئەی کەواتە خودی زانین لە کوێی mind ی منە ئەمێنێتەوە. باشە مامۆستا ئەمەی بەڕێزت باست کرد لە پێشترا لە ڕابردوو دامانەبڕێ و بیرکردنەوەمان بۆ داهاتووش نابێت بۆ ئێستا ئەژین بۆ ئەم کاتەی کە تیایا ئەژین باشە چی تر سوودمان پێگەیەنە چ سوودێکی تری هەیە؟ پێم وابێ گەورەترین شتێک کە من و تۆ بمانەوێت ئەزموونی کەین ژیان ژیان کردنە لە ئێستادا چونکە جوانترین مانای ژیان ئەوەیە کە بژی نەهات پێو بڵێ بژی لە سبەینێ تا بژی لە دوێنێ بژی لە ڕابردوو یا بژی لە داهاتوو چونکە ڕابردوو ئەوەیە کە ناگەڕێتەوە هیچ زەمانێکیش نییە بۆ داهاتوو هیچ کەسێک ناتوانێت زەمانی ژیانی داهاتووی خۆی بکە کە هەر ئەسڵەن ئەژی. تەنها پێنج دەقەی کەش. بە مۆمێنتات بە دەقەش نا دەقە زۆر زۆرە چونکە ئەشێ و هەناسەی هەڵیەمژی نەیەتەوە دەرەوە زۆر بە سادەیی ئەمە شتی زانستی یانی قسەی من کە نییە لە ڕاستیا کەواتە گەورەتی مانای ژیان ژیانمانە لە ئێستادا باشە لە ئێستا تۆ بیر لە چیەکەیتەوە هیچ چونکە ئێستا خودی بیرکردنەوە لە دوو دەمایە یانەوە تا بیر لە ڕابردووەکەیتەوە دوێنێ چیت کرد یا تا پلان دانێ بۆ داهاتووت ئەو کاتەی mind ی من لەو لەو شەپۆلانەی کە هەیەتی، لەو لەرینەوانەی کە هەیەتی بۆ دەمی ڕابردوو بۆ دەمی داهاتوو ئەکرێتە هێڵێکی ڕێک. پێم وابێ گەورەترین شتێکە کە مرۆڤایەتی پێویستیەتی ئەزموونی کە. ئەشێ زۆر سادە گەورەترین بڕە پارەت لە ژیانتە بە هەوڵێکی تاکەکەسی بێنیتە دەست. هەوڵەدەم ئیشەکەم پارەیەک دەسەخەم. بەس پێم وانیە ئاسان بتوانین هەوڵ بدەین ئاشتی ناوەکی دەست بخەین. ئارامی ناوەکی دەست بخەین. من دایمە شەڕمە لەگەڵ خۆم، خۆ من شەڕم نیە لەگەڵ تۆ. من لە نائاشتیام لەگەڵ خۆم، لە نائاشتیا نیم لەگەڵ تۆ. ئایا ئەتوانم من خۆم هەمیشە لە ئاشتیا، ئاشتی و ئاشتەواییا ژیان بکەم؟ هەمیشە لە ئارامییا ژیان بکەم؟ گەر من توانیم بگەم بەمە، پێم وانیە شتێک هەبێ لەمە باڵاتر. باشە. ئەمە بە قسەی جەنابت جوانترین ئامانجی گەیشتنە لە ڕێگەی meditation ەوە بەڵام هەر یەکەشمان هەندێک کێشەمان هەیە بەدەستیەوە ئەناڵێنین تەنانەت سەردانی دکتۆری بۆ کەین دەرمانی کیمیایی بەکارئێنین وەکو بێخەوی وەکو ئەو هەموو فکر و خەیاڵاتە کە بە قسەکەی جەنابت شەوان ناو جێگەکەمان بۆ ئەکا بە جەهەنەم بەدەست ئەمانەوە چی ڕزگارمان ئەکات سترێسمان کەم ئەکاتەوە؟ فیلمێکی زانستی هەیە دەستەکرد پێم وابێ لەوانەیە بە کتێبیش هەبێ خەڵکانێکی زۆر خوێندویانەتەوە کۆمەڵی عالەم و پسپۆڕی هەم لە بواری بیرکاری هەم لە بواری فیزیانی لە کۆمەڵێک بواری زۆر تایبەتە قسە ئەکەن لەسەر ئەم بوارە هەر وشەیەک کە تۆ دەریەپەڕێنی لە بیرەوە دێت و لەرە لەری هەیە هەر شتێک دەنگ و لەرەی هەبوو کاریگەری و کاردانەوەی هەیە چۆن دەست دەدەی بە ئامێرێکە پیانۆیەک عودێک تارێک دەست بکێشە بە هەر تاڵێک لەو تارەیە دەنگێک دروست دەکات و دەنگەکەش کاریگەری و کاردانەوەی هەیە من نەزانم من کە ئامێرێکی میوزیک نازانم بچم عازف بکەم کەس ناتوانێت گوێم لێ بگرێ بەس کاتێک ئەزانم عازف بکەم هەموو کەسێک حەزەکات گوێم لێ بگرێ من بەهۆی بیرکردنەوەکانمەوە ئەشێ بەهەشتێک ساز بکەم بۆ خۆم. و ئەشێ بەهۆی بیرکردنەکانمەوە جەهەنەمێک ساز بکەم بۆ خۆم هەر لە ژیانی ئاسایی خۆمدا. ئەو ئەو شتەی کە تۆ ئێستا باست کرد ئێمە بەدەست نەخۆشیەکانەوە ئەناڵێنین. نەخۆشیەکانی من و تۆ بیرکردنەوەکانی من و تۆن. هەر بەیانی لە ناو جێگەکەیا هەڵنەستاوی جارێ هێشتا خەو بەری ناوی من ئەمڕۆ نەخۆشم. ئێ زۆر باشە تۆ وەیڤێکی جوانە نارد بۆ گەردوون گەردوونیش بە خۆی و کۆمەڵێ نەخۆشیەوە یەتەوە ئەڵێ کاکە تۆ نەخۆش بە لە جیا بە خۆ خۆت وات بووت خۆ من نەهاتم نەخۆشیت بۆ بێنم من ئەمشەو خەوم لێ ناکەوێ ئێ هەموو خانەیەک لە لەشی تۆیا ئاگایی خۆی هەیە وەکو چۆن من ئێستا قسە ئەکەم بە ئاگاییەکەوە ئەدوێم هەوڵدەدەم بە ئاگاییەوە بدوێم هەموو خانەکانی لەشی تۆش بە ئاگاییەوە ژیانەکەن چونکە ئەو کاتەی خانەکان ئاگایان لە دەست ئەدێ لە دەست ئەچێت لە ژێر کۆنترۆڵ لا ئەچن خانەی سەڕەتانی بەمە دروست ئەبێ لە دەستدانی ئاگایی خانەکانە ئیتر random خۆیان شتەکەن کاتێکیش عەشوائیەن شتەکرێ لا هاوسەنگی لاسەنگی دروست ئەبێت ئەو فلیمە سازەبێ کە ناونراوە cancer سەرەتان بەڵام هەمان ئەو قسەی کە تۆ ئەیکەی بە هەموو لەشی خۆتا بڵاویەکەیتەوە کەواتە ئەو frequency ە نەرێنیە ئەو لە بیرێکەوە هات بوو بە وشە دەرپەڕی کاریگەری لەسەر من هەیە ئەو زانانە بەم شێوەیە باسێکەن ئەڵێ هەر دانە بیرێک کە لە مێشکی تۆیا ئەکرێتەوە بەقەدەر قومبەلەکەی هێرۆشیما وزەی تیا سەرف بووە قومبەلەیەک نەوەوی شارێک ئەشێ بە چرکەیەک بە چەند دەقەیەک تەواو خاپوورکا تۆ ڕۆژانە چەند قومبەلە لە ناو خۆتا ئەتەقێنیتەوە بە ئەرێنی وە بە نەرێنی یەکەم ش. بەردەوام سەوتێک هەیە لە مێشکتا. بەردەوام من قسە ئەکەم لەگەڵ خۆم بە بەردەوام ئیعاز ئەنێرم فڵانە شت خراپە فڵانە شت چاکە ئەمە ئەکەم بەخوا ئێمە بەردەوام لە دواندنای لەگەڵ خۆمان بە بەردەوام بۆیە قسەیەکم کرد کەمێ پێش چۆن شەپۆلەکان نەرمتر و خاوتر کەینەوە خاوتر کردنەوەی شەپۆلەکان بە واتای ڕزگاربوومان لەو هەموو قومبەلە نەوەوی کە لەناو منا بە بەردەوام ئەتەقێنرێتەوە ئێ باشە یەکەم شت کە من ڕزگارم بوو لەو هەموو تەقینەوەیە کەواتە من تەندروستیەکی جیاوازتر و باڵاترم هەیە کەوا ئامانجێکی تری meditation ە کە ئەشێ زۆر بە سادەی پێت بگەێنێ تۆ هەمیشە لە لێرە frequency یەکی تەواو ئەرێنی و داهێنەرانەیە ژیان ئەکەیت باش و بەردەوام تەندروستیش لە هەمان کات باشە مامۆستا هیچ پەیوەندیەک هەیە لە نێوان نوێژ و meditation یان تێڕامانی قوڵا هیچ خاڵێکی هاوبەش هەیە لە نێوانیانە؟ هەرچەنە پرسیارەکە تەواو دینیە بەڵام هەر جواب دەدەمەوە یەکێک لەو ئایەتانەی کە زۆر جەختی لەسەر کردووە کە پێویستە کار نوێژخوێنەکان بە هەڵە و سەهوا نەچن لە کاتی نوێژ خوێندنیانە ئەگەر نا دواتر وەیل چاوەڕێیانەکە جا نازانم وەیل ئەبێ چی بێ کەواتە یەکێک بۆ نوێژخوێنێک مەرجە بە تەواوی تەرکیزی لەسەر قسەکانی ئەو وشانە بێ کە ئەیان کات ناکرێ بە سەهوا بچێت خەریکی نوێژ خوێندنە چوار ڕکاتەکە سێ ڕکاتەکە لە بری چوار پێنجەکە لە بری چوار لە پڕا ناوقەی فاتیحە دەستی داناوە ئەرێ ئەبێ فاتیحە بە چی دەست پێ بکا تەئکیدم زۆر نوێژخوێنم حاڵەتەی لەسەر ڕووی داوە هیچ شتێ لە زهنیا نیە ئەسڵەن سورەی فاتیحە چیە کە بیخوێنێ. نوێژەکە خەیاڵی لێ دوکانەکەیەتی. ئەوە باسێکی ترە بەڵێ. کەواتە. کەواتە پەیوەندی هەیە لە بە دڵنیا نێوانیان. یەکێک لە مامۆستاکانی یۆگا بەم شێوەیە دایمە دواوە ئەوە هەر دینێک کە هەمان بێت گرنگ نیە چ دینێکمان هەبێت لە ڕاستیا گەر یۆکا یۆگا بکەیت لە دینەکەت باشتر تێئەگەیت و باشتر ئەزموونی قوڵترەکەیت. بۆ نمونە هیچ نوێژێک لەو نوێژە قوڵتر و خۆشتر نییە کە بە تەواوی حزوری خۆتەوە خەریکی ئەنجامدانی تەقسێکی زۆر تایبەتی ئیلاهیت. نوێژخوێندن تەقسێکی تایبەتی ئیلاهییە، جا ئەشێ وەکو مەسیحێک، وەک موسوڵمانێک، وەک هەر دینێک کە پەیڕەوی لە دینی تاکەکەسی خۆی ئەکات. کەواتە نەبوونی تەرکیز مەحرومبوونتە لەو تەقسە تایبەتەی کە تۆ ئەنجامی ئەدەیت. بە باش. دڵنیا لینکی زۆر قوڵ هەیە ناچینە زۆر وردەکاریەوە دواتر زۆر باشە خۆش نابێت. کاکە مامۆستا مەهدی پێمان بڵێ چۆن meditation ئەنجام بەین چی بکەین چۆن دابنیشین کەش چۆن دروست بکەین ئەگەر ئەو فکرە ڕای کرد چۆن بیگەڕێنینەوە؟ سادەترین شێوازی meditation کەش گەر پێشنیاری کەم بۆ هەموو کەسێک و بۆ کەسێکی سادە کە لە دەرەوەی ئێرە بینەری بەرنامەکەیە و ئامادە نیە بچێتە سەنتەرێکی یۆگا یۆگا بکا، ئامادە نیە تەنانەت لە application ێکەوە، ئامادە نیە لە channel ێکی یوتیوبەوە پەیڕەوی لە meditation بکات. ئێمە بەردەوام بیرەکەینەوە. پێم وابێ سادەترین شتێکە. ببەرە بینەری بیرکردنەوەکانت. وەک چۆن لە سینەمایەک دانیشتوویت، سینەما ئەو فیلمەی کە پێشکەش ئەکرێت هەمووی فۆتۆ فۆتۆیە لە یەک ئەدرێت دواتر ئەبێتە ئەو فیلمەی کە تۆ کاتژمێر و نیوێک دانیشتووی بە دیاریەوە. ئایا بوویتەتە ئەکتەری ناو سینەما و فیلمەکە یاخود بینەری فیلمەکەیت؟ کامیانەکەین ئێمە؟ ئەبێ تۆ بینەری بین. بینەری فیلمێکیت. کەواتە بیرکردنەوەکانم هەوڵەدەم تەنها بینەریان بم لە سەرەتایە. کەواتە کاتێ من بوومەتە بینەری بیرکردنەوەکانم، gap ێک لە نێوان من و بیرکردنەوەکانما دروست بووە. بەتاڵاییەک، جیاکارییەک دروست بووە. ئیتر بیرکردنەوەکانت نابنە ئەزیەتدەر بۆ تۆ. کاتێ ئەم جودابوونەوە ڕووئەدا، ئەو gap ە چی چی ئەهێنێ لەگەڵ خۆی؟ هەندێ جار بێ بیری ئەهێنێ. بیرە stop ئەکات لەویا. بۆ نمونە چۆن قیتار من دایمە وەکو قەتارێک ناوی بم قەتار پێکهاتووە لە فارگۆن فارگۆن چەنەها فارگۆن پێکەوە بەسراوەتەوە جار وایە دا بی سی عەدەدێکی وا لە نێوان فارگۆنێ بۆ فارگۆنێکی تر بەتاڵاییەک هەیە بە ئاسنێک پێکەوە بەسراونەتەوە من ئەو بەتاڵایەم ناو ناوە بەتاڵایی نێوان بیرێک و بیرێکی تر ئەو کاتێ من بینەری بیرکردنەوەکانمم ئەم بەتاڵایە زیاتر و زیاترە بێت یەکەم شتێک کە من ئەزموون یەکەم بێدەنگی ناوەکی خۆتە شتێکیشم نەکرد. ئەشێ لەسەر کورسیەکە دانیشتیت پاڵ بێیتەوە، من دایمە پێشنیارەکەم دانیشتنێکی مورتاح هەڵبژێریت. ئەتەوێ بە ڕاکشانەوە بیبکەی ڕاکشێ بەڵام هەوڵبدە خەوت لێ نەکەوێ. ئەت ناتوانی چوارمشقی دانیشی بەڵام خۆ من ئەتوانم لەسەر ئەم کورسیە زۆر بە مسراح ئیسراحەت دانیشم بۆ پێنج بۆ خولەک بۆ دە خولەک قەت کەواتە ڕێنمای ئاسانکاری باشی تیا کراوە. بەدڵنیا. گرنگ چیە تۆ مورتاح بیت. چونکە هەر ناڕەحەتی لە هەر بەشێکی لەشتا هەبێ باری تەرکیزەکە لە دەست چووە. باشە مامۆستا یاسایەکی هەیە یان تایبەتمەندیەک هەیە کە کەسێک بە هیچ جۆرێک نەتوانێت meditation بکات؟ هیچ کەسێک نییە کە بڵێ من ناتوانم meditation بکەم گەر کەسێکی هۆشیار حەتمەن باسەکەم کەسێک کە هۆشیاری لە دەست دابێت باسی و حاڵەت کەسان ناکە تەنانەت لە کۆمەڵگاشا هیچیان لەسەر نییە تەنانەت پەنجەرەی سەیارەکە دەشکێنن دەستخۆشیان لێکەی خوات لەگەڵ خوام لەگەڵ چونکە کەسانی کە عەقڵێکی ناکامڵیان هەبێ هیچ شتێکیان لەسەر نییە. لە مناڵێکی پێنج ساڵ بۆ شەش ساڵ دەتوانێت پەیڕەوی لە پرۆسەی meditation کە هەتا کۆتا ساتەکانی گیان کێشان تەنانەت تۆ توانین پەیڕەوی لە meditation کەی. چونکە هیچ جوڵەیەکی جەستەیی ناوێت وایە؟ هیچ جوڵەیەکی جەستەدی ناوێت هیچ زهنە. تەواوی تەواو لە ڕێگەی زهنەوە تۆ لە ڕێگەی mind ەوە تۆ پرۆسەی meditation پەیڕەوەکەیت و هەموو کەسێک دەتوانێت ئەمە بکات بە پێچەوانەوە گەر هاتوو کێشەی زهنێکی خراپم هەیە چۆن دەروونمان نەخۆشەکەوێت چۆن جەستەمان نەخۆشەکەوێت چۆن emotion ەکانمان لایەنە سۆزاریەکانمان نەخۆشەکەون زهنیشمان ئەشێ نەخۆشکەوێت نەخۆشخستنی زهنی من و تۆ ئەو کلسە و بارگاویە نەرێنیانەیە کە لەسەر زهنی من و تۆ نیشتوون یا من نایەنم تەسکبینی یانی ژیانم قەتیس کردووە لەو شتێک کە من تەنها ئەو شتەی من پێم ڕاستە ئیتر هیچ شتێکی تر لە دەرەوەی من ڕاست نییە بەڵام ژیان هەمووی ڕاستە ئەوەی کە لە لای تۆشە ڕاستە ئەوەی کە لە لای منیشە ڕاستە چونکە ڕاستی بەیەکەوە دابەش بۆ بەسەر هەموومانە کەواتە داماڵینێکی جیاوازترتە زیاترتە لەو ژەهرەی یا لەو نەخۆشیەی کە لەسەر زهنی من و تۆ هەیە. زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت کاتە ئەگەر ئەمڕۆ هەست ئەکەن تۆزێک نائارامن هەوڵبەن مەجالێکی بچوک پێنج دەقەی بڕەخسێنن دابنیشن ئەوەی کە مامۆستا مەهدی وتی جێبەجێی بکەن بۆی کە بەو ئارامیە بگەن لەگەڵ خۆمانا ئاشت بووینەوە ڕەوەند. بەڵێ دەست خۆش بێت سوپاس مامۆستا سوپاس بۆ زۆر بەخێر بێیت. ئامادەبوونت زۆر سوپاس بەخێر بۆ بێیت ئێوەش. زۆر خۆشحاڵ.